خۆشەویستان و ئازیزان لە هەرکوێکۆ ئەمان بینن سڵاوتان لێبێ خۆشحاڵم لەگەڵتان ئابمەوە بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی نوێی بەرنامەکەمان بۆ ئەم جارە دکتۆرە دیمەن ئەنۆرم لەگەڵایە کە پزیشکە لە بواری نەشتەرگەری دەم و دداندا وەک دەزانن ستایل و شێوازی بەرنامەکەمان بەم جۆرەیە کە هەمیشە هاوڵاتیان سەردانی لای پزیشکەکان دەکەن بۆ ئەوەی چارەسەر وەربگرن، بەڵام ئێمە ئەمجارە و کە بۆ یەکەمین جارە پزیشکەکان دەبەینە لای هاوڵاتیان و لە نزیکەوە لە بارودۆخی تەندروستیانە پرسینەوە بزانین بۆ ئەمجارە دکتۆرا خۆی چیمان پێ دەڵێت لە نزیکەوانێ کە پشکنین بۆ ددانەکان دەکرێت. دەچمە لای دکتۆرە و دواتریش دەگەڕێمەوە لاتان وەک ئەڵێم کە تا کوتایی بەرنامە لەگەڵم بمێنەوە تا سوودێکی تەندروستیش ئێوە بگەێنین. دکتۆرەگیان سڵاو لێ بێ. سڵاو لە تۆش دێرین خان زۆر بەخێر بێن ئەزیزم خۆشحاڵ بووم کە لەو بەرنمەیە بەشداریم کرد ئینشاءڵا بینەری دەبێ و بتوانین بچینە دڵی خەڵکەوە زۆر سپاس دەکەم. بەڵێ بە نسبەت لەوە ئەمە دەست پێ بکەم لە عیادەکەی بەڕێزت لێرە چی ئەنجام دەدرێت بۆ ئەو چارەکخوازانەی کە یەنە لای بەڕێزت؟ بەڵێ بەنسبەت کارەکانی ددان بە گشتی زۆربەی کارەکان لێرەدا ئەنجام دەدرێ هەر لە کاری نەشتەرگەریەکان بۆ نمونە چاندنی ددان و نەشتەرگەری بۆ نمونە دەرهێنانی ددانی عەقڵی و جوانکاری پوک و هەروەها کارە جوانکاریەکانی وەکو جوانکاری ددان Hollywood smile بە هەموو شێوەکانیەوە بە هەمان شێوە کارەکانی تر وەکو غەسل و پۆلیش و پڕکردنەوە و چارەسەری ڕەگی دەمار و لێزەر بە گشتی هەموو کارەکان بە پێشکەوتوترین ئامێری سەردەمیانە و هەروەها بە الحمدللە بە شێوەیەکی ڕێکوپێک ئەنجام بدرێت. ڕاستە دکتۆر ئەگەر باسی ئەوە بکەین چاندنی ددان چۆنە و و چۆن ئەنجام دەدرێ ئەو ڕێکارانە چین؟ بەڵێ چاندنی ددان خۆی بریتە لە دانانی بڕگویەکی تیتانیۆمی لەناو ئێسکی شەویلگەی کەسەکە بە مەبەستی چاندنەوەی ددان بۆ ئەوەی فرمانی جوین بۆ ددان بگەڕێنتەوە، هەمیش بۆ ئەوەی کەوا وەکو جوانکاری زۆرجار کەسەکان ددانی پێشەوەیان نەماوە لەو حاڵەتە وەکو جوانکاری بەکاردێت. بە شێوەیەکی گشتی دوو جۆری هەیە جۆری هێواش و جۆری خێرا جۆری هێواشەکە کە پێشووتر دەکرا و ئێستا شەر دەکرێ جۆری خێرایەکە یعنی ماوەیەکی چەند ساڵێکە هاتۆتە کایەوە جیاوازیەکەیان ئەوەیە لە چەند شتێک جیاوازیان هەیە بۆ نمونە کات جۆری خێرایەکە چارەخواز ئەوڕۆ دێت باشە بەشێوەی خێرا ڕاستەوخۆ بە پێی قیاسی ئێسکەکەی کە ئێمە تیشکی بۆ دەگرین تیشکی ئەشعی 3D CBCT پێ دەڵێن ملەوەنە ئەو ئەشعە وا دەکات درێژی ئێسکەکە و پانیەکەی و ئەستوراییەکەمان بۆ بەدەرخات لە هەر شوێنێکی ددانەک لە هەر شوێنێکی ئێسکەکە ئێمە بە قیاسی تایبەتی خۆی زەرعەکەی بۆ ئامادە دەکەین ڕاستەوخۆ زەرعەکەی بۆ دەکەین چاندنەکەی بۆ دەکەین لە ماوەی سێ ڕۆژ تاوەکو هەفتەیەک موختەبەریش ددانەکانی بۆ دروست دەکات و بۆی دادەنینەوە ئەوەش هەر ئەوەش وای کردووە کە زۆر خەڵک تەنانە لە دەرەوەی کوردستانیش جا خەڵکی خۆمان بێت لە کوردستانە ئێستا لە دەرەوەی کوردستان دەژی دەگەڕێتەوە بۆ نمونە هەفتەیەکی هەیە ئەو کاتە دەتوانین ئەمە بە ماوەی سێ ڕۆژ تاوەکو هەفتەیەک بۆی تەواو بکەین هەمیش ترسەکەیان کەم بۆتەوە بۆ نمونە بەڵام لە زەرعی هێواشەکە چارەخواز کە دێ زەرعەکەی بۆ دادەنین ئێمە ڕاستەوخۆ بەڵام دوای سێ مانگ تاوەکو چوار مانگ ئەو کاتە ئەمە کیفەکەی بۆ دادنین ئەوە جیاوازی کاتەکەیانە ئەوەش بە پێی حاڵەتەکەی ئێمە قەرار دەدەین کە کەسەکە خێرای بۆ دەبێت یاخود هێواشەکەی بۆ دەبێت. بۆ نمونە ئەگەر خێراکەی بۆ ببێ لەوانەیە زۆر گرفتان بۆ دروست نەکا بەڵام هێواشەکە ئەو کەسانی کە لە دەرەوەی وڵات یانەوانێ بۆ هێواشەکە هیچ کێشەیەک گێتە بەردەمی ئێوە؟ هەبووە کەیسمان هەبووە خێرایەکەی بۆ نەبووە تەنها هێواشەکە بە ئاسایی ئەو ڕۆژی کە دێ سەردان دەکا بۆی دەکەین و ئیتی ئیری دەستەوە وڵاتی خۆی تاوەکو بۆ نمونە حەف مانگیشی پێ بچێ و ساڵێکی پێ بچێ کێشە نییە کاتێک کە سەردان دەکاتەوە ئەو کاتە ئێمە کیفەکەی بۆ ئامادە دەکەین بۆی دادەنێینەوە وەکو جیاوازی تر جیاوازی جۆری نەشتەرگەریەکە جیاوازە بۆ نمونە ئەویان بە نەشتەرگەریە جۆری هێواشەکە پوکەکە دەکرێتەوە و چەند دڕێلێک بەکاردەهێندرێت بۆ نمونە زۆر جار هەیە سێ دڕێل تاوەکو چار دڕێل بەکاردێت تاوەکو ئەو ئێسکە کون دەکرێت و دواتر بڕغووێک دادەندرێت کە بە شێوەی هێواش یەک دەگرێت باشە بەڵام لە جۆرەکەی تر تەنها یەک دڕێل بەکاردێ یەک دڕێل بەکاردێ و ئێسک و پوکەکە بەیەکەوە کون دەکات و زەرعەکە دەکرێتە ناوی کە زەرعەکەش بە شێوەیەک دەکرێتە ناوی بە شێوەیەکی توند کە ئێمە خۆمان پێ دەڵێن torque بۆ ئەوەی ئەو توندیەوە کە primary stability هەبێ واتە بیدایەتیش خۆی بگرێت ڕاستەوخۆ شل نەبێتەوە توندیەکی وەکو بیدایەتی هەبێت جیاوازی تر ئەوەیە کەوا ئەو زەرعەکە دەکرێت ئاوسانی زۆر کەمە. زەرعی خێرا هەم ئاوسان هەم ئازار هەم وای کردووە ترس لە لای چارەخواز کەم بکاتەوە هەرچی جۆری هێواشەکەی ئەگەری هەیە ئاوسان و شین بوونەوە ئەو شتانەی هەبێ نۆرمەڵە و ئێمە ناتوانین هیچ کامێکیان ڕەفز بکەینەوە بگرە زەرعی هێواشەکە لە زۆر حاڵەت زۆر زۆر باشە کە بۆ چارەخواز دەکرێت و چۆنیەتی ئاگالێبوونەکەش فەرقی هەیە بۆ نمونە زەرعی هێواشەکە کە دەکرێت باشە تەنها بڕغوەکە دادەندرێت ددانەکە داناندرێت ئەوەش وا دەکات load ی لەسەر نەبێت بەڵام جۆری خێرایەکە ئێمە کە زەرعەکە دادەنین ددانەکەش ڕاستەوخۆ کیفەکەشی لەسەر دادەنین ئەوە وا دەکات load و زەخت بکەوێتە سەر ئێسکەکە بۆیە چارەخواز چارەخواز ئێمە هەمیشە ڕێنمایی دەکەین کەوا ماوەی بیدایە چەند مانگێک کە ئێمە بۆیان دیاری دەکەین پێویستە ئاگای لێبێ لە خواردنی ڕەق و زیر بۆ ئەوەی وا بکات کە یارمەتی زەرعەکە بدا لەگەڵ ئێسکەکە یەک بگرێت شتێکمان هەیە بە ناوی osseointegration واتە ئێسکەکە لەگەڵ ئەو مادە تیتانیۆمە دەبێتە یەک بەڵام ئەگەر چارەخواز لە ڕۆژی یەکەمەوە هەمیشە زەختی لێ بکات ئەوە وا دەکات نەهێڵێ یەک بگرێت و بێگومان خاوێن ڕاگرتن و ئەو شتانەش هەموو بەشێکن لەو ڕێنماییانەی کە ئێمە بە چارەخوازی دەدەین. کێشە و گرفتەکانی ڕاستکردنەوەی ددان چۆنە و چی دەکەن و چۆنیش هۆشیاری بینەوە بە هاوڵاتیان لەسەر؟ بەڵێ. ڕاستکردنەوەی ددان بریتییە لە ڕێککردنەوەی ددانەکان و چاککردنەوەی ڕیزبەندیان بە شێوەیەکەوە لەگەڵ دەموچاوی کەسەکە بگونجێت و ئێمە چەند ڕێنمای چەند بۆ نمونە ڕێکاریەکمان هەیە لە ڕاستکردنەوەی ددان جۆرەکانیشی بە شێوەیەکی گشتی دوو جۆری هەیە جۆری جوڵاو و جۆری سابت واتە جۆری جێگیر جۆری جوڵاوەکە شێوەی قاڵبە دادەندرێ بە تایبەتی لە تەمەنی منداڵاندا بەکاردێ بۆ نمونە ئەوانەی لە تەمەنیان لە 9 ساڵی تاوەکو 12 ساڵیە قاڵبیان بۆ بەکاردێ بۆ ئەوەی هەندێک کەس هەیە شێویلگەی خوارەوەیان لە دوایە باشە دەتوانین وای لێ بکەین ڕێڕەوی گەشەی شێویلگەکە بگۆڕین بەرەو پێشەوە وا بکات کەوا چاک ببێتەوە یاخود بە پێچەوانەوە هەیە شێویلگەی خوارەوەی لە پێشە یاخود شێویلگەی سەرەوەی لە دوایە ئەو وا دەکەین بە قاڵبی تایبەت و face mask هەم لە دەرەوە هەم لە ناوەوە گرنگی ئەو قاڵبەش چییە؟ زۆر زۆر گرنگە لەو تەمەنە دابندرێت، زۆر جار ئەو حاڵ ئەو قاڵبانە کە دادەندرێت ڕێڕەوی گەشەکە دەگۆڕێت وا دەکات لە داهاتوودا کەسەکە پێویستی بە نەشتەرگەری نەبێت واتە دووری دەکاتەوە لە نەشتەرگەری کە لەو تەمەنە دادەندرێت. جۆری سابتەکەش نقێمە وەکو لە لای هەمومان ئاشکرایە و لە بەردەستیشمان هەیە بەو شێوەیە نقێمە و لەسەر ڕووی ددانەکان دادەندرێت پێی دەگوترێت bracket دوو جۆری هەیەویش metal ی هەیە کە ئەو ڕەساسیە stainless steel ە بەڵێ stainless steel ە ئەو جۆریان و جۆری تر هەیە شەفافە بۆ نمونە ئەوانەی کەوا پێگەیەکی کۆمەڵایەتی دیاریان هەیە یاخود پێشکەشکارن ئەوانە زیاتر حەزیان لێیە هاتوونەتە لام بۆ نمونە دایان ناوە شەفافیان داناوە کەمتر دیارە بەڵام وەکو ئیش هەردووکیان یەک ئیش دەکەن ئەوە لە چ کاتێکدا دادەندرێت لەو تەمەنەدا دادەندرێت کە زۆربەی ددانە شیریەکان کەوتونە و هەمیشەیەکان جێگەیان گرتووەتەوە کە بە گشتی تەمەنی 11 12 ساڵی لەو تەمەنەوە دەست پێ دەکات ئیدی هەتا هەر تەمەنێک کە بمانەوێت دەتوانین ڕاستکردنەوەی بۆ ئەنجام بدەین جۆرێکی تر هەیە aligner ی پێ دەڵێن کە ئێستا زۆر زۆر باوە لە ڕۆژگاری ئەوڕۆماندا قاڵبێکی شەفافە دادەندرێت بەپێی کەسەکە ئێمە scan دەکەین و بەپێی خواری ددانی کەسەکە بۆی دروست دەکەین لەو حاڵەتەدا کەسەکە بە ئاسایی دەتوانێت نان بخوات لە دەوی کاتەوە لە کاتی ناخواردن یاخود عینەن بە هەمان شێوەک و شەفافەکە کەسانی دیارن حەزیان لێ نییە قاڵبەکەیان دیار بێت یاخود تەلەکەیان لە دەو دیار بێت ئەو قاڵبە بەکاردێن و پێ دەڵێن aligner و زۆر پێشکەوتووە و لە سەردەمی ئەمڕۆماندا شتێکی باوە. ڕاستە دکتۆرە گیان من هیچی وام نەماوە سپاس دەکەم خۆتەزانی شێواز ستایلی بەرنامەکە بەم جۆرەیە کە بەڕێزتان لەگەڵ خۆمانە دەڕۆین بۆ لای هاوڵاتیان لە شوێنە گشتەکان لە نزیکەوانێ لە بارودۆخی تەندروستیانە پرسینەوانێ و هەم کێشەکەشیان بۆ دەستنیشانەکەین هەمیش چارەسەریشیانەکەین جا حەزەکەی بەخۆشحاڵی بەخۆشحاڵی سپاس دەکەم. خۆشەویستان دووبارە دکتۆرم لەگەڵایە پێکەوە بەڕێ دەکەین و دەچینە لای هاوڵاتیان خۆشتان نەزانن کە شێواز و ستایلی بەرنامەکەمان بەم جۆرەیە کە بۆ یەکەمین جارە پزیشکە بەڕێزەکان دەبینە لای هاوڵاتیان و لە بارودۆخی تەندروستیانە پرسینەوە بۆ ئەم جارەش باس لەوە دەکەین چۆن بتوانین ڕێکاری جوانکاری بۆ ددانەکانمان بکەین و چاندنەوەی بۆ بکەین جا ئەچمە لای خۆی ڕاستەخۆ با خۆی قسەم بۆ بکات دکتۆری گیان سڵاو لێ بێ چۆنی سڵاو لە فەرموو تۆش دێرین خان زۆر سپاس سپاس دەکەم دەستخۆشی لێ دەکەم سەرەتا بۆ ئەو قوربانت بەرنامەیە کە بەڕاستی شتەکی نوێیە زۆر پێم خۆش بوو کە سپاس بەرنامەیەکی ئەوها مەیدانی و نوێ پێشکەش دەکەی دەستخۆشی بەساخەوە لێ دەکەم. کەوا ڕاستەوخۆ لە ناو خەڵکە زیاتر دەگاتە خەڵک بە دڵنیاییەوە. ڕاستە. وەکو ئاشکرایە ددان بەشێکی زۆر زۆر گرنگی ڕوخسارە هەم لە ڕووی جوانکاریەوە هەم لە ڕووی ئەوەی کەوا فرمانی جوینمان بۆ ئەنجام دەدات. جا زۆر گرنگە کە خەڵک خۆی ئاگای لێ بێت چونکە دائیمەن خۆپاراستن باشترە لە چارەسەرکردن وەکو دیارە دەڵێن. بەڵام ئەگەریش بە هەر هۆکارێک لە هەر هۆکارەکان ددانەکە لە دەست چوو خۆ ئێستا الحمدللە تەکنیکی زۆر نوێ و پێشکەوتوو هەیە هەم بۆ چاندنەوەی ددان هەمیش بۆ ڕێککاری و جوانکاری ددان. باشە دکتۆرە گیان زۆر زۆر باوە ئێستا هەمووی حەزەکا فەرموو وا بڕۆین وردە وردە چونکە خەڵکێکی زۆرە بینم حەزەکەم یەکسەر بچینە لایان ڕاستە ان شاء الله. ئێستا زۆر خەڵک حەزەکا Hollywood smile بکە جوانکاری بکە ڕێکی کاتەوە ئیتر ئەمە بەڕاستی ئەگەر ئێمە بەم شێوەیە یەکسەر مامەڵە لەگەڵ دەم و ددانمانا بکەین ئایا تەندروستە؟ بەڵێ Hollywood smile ئێستا شتێکی زۆر باوە بەڵام خۆی دەبێ کاندید بکەی Hollywood smile بۆ چێ دەبێ بۆ نمونە کەسێک ددانەکانی زۆر خوارن تۆ ڕاستەخۆ Hollywood smile ی بۆ بکەی نە شتێکی جوان دەردەچێ نە شتێکی زانستیش دەردەچێ بۆیە سەرەتا بۆ نمونە ئەوانەی ددانیان خوارەوە پێویست دەکات کە ڕێککاری ددان بکەن کە دانانی تەلە دواتر دەست بکەن بە Hollywood smile ەکە. باشە پەلێتی خواخوادی یەکسەرەوە نیەوەی بۆ بکرێ ڕاستە. بەڵام هەندێک حاڵەت هەیە بۆ نمونە ئەوانەی کێشەیان لە شکڵ و شێوەی ددانیان هەیە بە ڕێکاری چا نابێ ئەوە پێویستە Hollywood smile دەتوانن بیکەن بۆ چارە وەکو چارەسەر بۆیان بەکاردێ یاخود هەندێک کەس هەیە ڕەنگی ددانی بە شێوەیەکی وا زەردە کە بە Hollywood smile نەبێت چاک نابێت بۆ نمونە بە لێزەر ناڕوات هەندێک ڕەنگ هەیە یاخود ددانەکەی شکڵی جوان نییە ئەگەرچی لێزەریش بکات سپی بکاتەوە بەڵام ئیسفادەی لێ ناکات چونکە جوان نابێت ددانەکەی شکڵی جوان نییە هەندێک کاتیش لە حاڵەتی ئەوە بەکاردێکەوە بۆ دانانەوەی ددان بۆ نمونە کەسەکە حەزی لە زەرع نییە بە Hollywood smile جسری لەگەڵ دەکرێت و دادەندرێت زۆر ڕاستە دکتۆرە گیانەوە دواتر ئەچینە قوڵایی بابەتەکەەوە هاوڵاتیانم لەگەڵا حەزەکەم بیان جوێنم ڕاستەوخۆ سڵاوتان لێبێ باشی خاتون گیان چۆنی تەندروستی چۆنە بۆ یەکەمین جارە پزیشکمان لەگەڵایە با من بێمە ئێرەوە دکتۆرە گیان لەکوا دانیشین مامە گیان تۆ توانی بیتە ئێرە بێ زەحمەت بۆی دکتۆرە لای ئەوە دانیشە منیش ێمە ناوە ڕاستانەوە ئینجا چۆنی بەخێر بێیت باشی بە ساقەوە تەندروستی چۆنە قوربانت بم خێر بۆ یەکەمین جارە پزیشک ئەهێنینە لای هاوڵاتیان بەخێر بێن سپاس دەکەم ئێمە وەکو کەناڵی زووم ئامانجمانەوەیە کە تەندروستی هاوڵاتیان زۆر باش بێ هەم کێشەکان ئەخەینە ڕوو هەمیش چارەسەر جا دکتۆرەی بەڕێز هاتووە حەزەکا پشکنین بۆ خەڵک بکا ڕاستەوخۆ بزانە دانەکانیان چ کێشەی هەیە دکتۆرە گیان حەزەکەم هەر خۆشت پسپۆرەکەی خۆتی پێ بناسێنیت و ئەگەر هەر پرسیارێکیشی هەبێ لەسەر دەم و ددانەکانی ئەوە بە خۆشحاڵیەوە. خاتون جان من دکتۆرە دیمەن ئەنوەرم پزیشکی ددانم جا هەر پرسیارێکت هەیە ئەوە ئێمە لەناو خەڵکین هەر پرسیارێکت هەیە بپرسە و لە خزمەتی دەست خۆش مەمنون بەخێر بێ وەڵا کێشەی ددانی یعنی ئەو ئێستا کلۆر زۆر زۆر بووە دانی کلۆر زۆر بە دەرێن چارەسەری هەیە بە قەنەفرە هەندێک ئازار شچێنە بەس یعنی نازم هۆیەکەی چییە؟ دەست خۆش لۆ پرسیارەکەت گیانەکەم ددان کلۆر زۆر زۆر بووە جاران ئەگەر بیرت بی لەوانەیە دایک توان گوتیان کلۆر زۆر کەمتر بووە لەبەرەوەی شێوازی خواردن ئێستا ها دەبینی ئەو چکلێت و ئەو خواردنانەی کە ستیچیە پێوە دەنووسێن زۆر کەم زۆر زیاترە ئێستا لە چاو جاران ئەوە هۆکاری سەرەکیە دەبینین منداڵەکان دایم جپس و هەرچی نەستەلە و شت هەیە بەردەستە بۆیان و هەرزانیشە دەتوانن بیکڕن و بیخۆن ئەوە هۆکاری سەرەکیە وەکو ئەوی باست کرد قەرنەفڵ ئەوە زۆر زۆر ڕاستە بەڵام تەنها وەکو ئازارشکێنە کە ئێمە کە چارەسەری دەماربڕین دەکەین ئەو مەوادەی لە ناوی بەکاردێنین قەرنەفڵی تێکراوە وەکو ئازارشکێنە وەکو هێورکەرەوەیە ئەوە بەکار هاتووە بەڵام تۆ ددانێکت ئازاری هەیە قەرنەفڵێکی بکەیە ئەوە چارەسەر نییە تەنها ئەوەیە کە ئازارەکەی تۆزێک هێور دەکاتەوە وا پێویست دەکات کەوا ددان ئەگەر پێویستی بە دەماربڕین بوو یاخود کە لەناو خەڵک باوە خۆی چارەسەری ڕەگی ددانە سەردانی پزیشک بکەی ئەو بۆت چارەسەر بکا نەک تەنها قەرنەفلێکی لەسەر دابنێ ئەوە تەنها هێورکەرەوەیە. ڕاستە وەڵا ئێمە یعنی کێشەی ددانمان زۆرە ڕاستی بەس یعنی هۆیەکەی یعنی ئەوانە بەکار دەینن ئەویش یعنی وچی گوتی ئازار شکێن چ کەمە تەنها ئازار شکێنێ چ کەمە و ڕێگری ناکات لە کلۆر بوون و لە تێکچوونی ددانەکە زۆر یعنی ئازارەکەشی زۆرە بەردەوامە برێن پێویستە ئەوە سەرەتا سەردانی پزیشکی ددان بکرێت، تیشکت بۆ بگرێت، بزانێ ئەو ددانە چارەسەری ڕەگی دەماری دەوێت، واتە قەتع عەسەب، دەمار بڕین کە لەناو خەڵک ئەوها باوە، ئەو کاتە چارەسەرت بۆ دەکرێ و بەبێ کێشە ددانەکەت لەدەست نادەی. باشە دکتۆرە لەسەر ئەم پرسیارە. نەخۆشی شەکرە لەم حاڵەتەیە تا چەنە کاریگەری لەسەر تەندروستی مرۆڤەکە بەجێ دێڵێت من ئەبینم هەندێک جار کە بۆ نمونە هاوڵاتیان نەچنە لای پزیشکە بەڕێزەکان ئەبینم ئەڵێن. تۆ نەخۆشی شەکرەت هەیە ئێمە ناتوانین ئەم شتەت بۆ بکەین هۆکارەکەی چییە؟ باشە نەخۆشانی شەکرە خۆی کاتێک کە نەخۆشی شەکرەی هەیە برینی زۆر درەنگ چا دەبێتەوە یاخود ناودەوی وشک دەبێت دەبێتە هۆی ئیلتیهابی پوک باشە هەوکردنی پوک ئەوانەی بە تایبەتی بۆ نمونە زەرعیان هەیە یاخود کێشانێکی بە نەشتەرگەریان هەیە ئێمە بۆیان ناکەین ڕاستەوخۆ وا پێویست دەکات کەوا شەکرەکە کۆنترۆڵ بکەن خۆی مناڵین ئەوەی شەکرەی هەبوو قەتعیەن ناتوانین بۆی بکەین ئاسانە سەردانی پزیشکی تایبەت بە ئەو بوارەی خۆیان دەکەن شەکرەکەیان کۆنترۆڵ دەکەن عیلاج وەردەگرن هەم ئێمەش دەتوانین diet یان بۆ دابنین خواردن خۆیان ڕێگری بکەن لە لەو خواردنانەی کەواوە دەکە حاڵەتەکەیان خراپتر بێ جا پشکنینی سێمانگەیان بۆ دەکەین HbA1c ئەگەر ڕێژەکەی دیاریکراو بۆ ئەو ڕێژەیە بوو کە ئێمە دەتوانین کۆنتڕۆڵ بوو ئەو کات دەتوانین ئێمە هەم هەموو چارەسەرەکانی دانیان بۆ بکەین بە زەرع و بە نەشتەرگەری و بە هەموو شێوە. دەست خۆش ئەمە گرنگ بوو بۆ هاوڵاتیانیش ئەو فلچە و مەعجونەی بەکاردێنی ئەویش هیچ ئەوە چی نییە چارەسەرە چی نییە نییە؟ وەکو چارەسەر نا وەکو prevention یعنی وەکو ئەوی ڕێگە نەدا کەوا توش ببیت بێگومان زۆر زۆر گرنگە فڵچە و مەعجون ڕۆژانە دوو جار بەکاری بهێنیت بۆ ئەوەی توش نەبی کلۆر نەک کە کلۆرت هەیە وەکو بڵێی چارەسەری بکە. ئەمە هیچ چارەسەرێکی نا نییە چارەسەری بەس ناکا تەنها بە دەبێت لە پاکی لای ڕایەگرێ پزیشکی ددان چارەسەر بکا تەواو بەڵێ بەڵام وا دەکات کە خراپتر نەبێت بۆ تەواو نمونە خراپتر یان تێک نەچێت. هێورتری ئەکاتەوە. لۆی خراپتر نەبێت و کلۆری ترت توش نەبێت. ڕاستە. بەڵێ. تەواو ئەگەر هیچ پرسیارێکی ترت دەست هەیە خۆش مەمن. قوربانی بم لەش سەرچاوە ساغ بی تەندروست باش بی پارێزی خوایە. با بچمە لای ئەو مامەیەش وەڵا وابزانم ئەویش لەگەڵ بەڕێزت بوو بەرێ حەزم بەرێ. کرد بچمە لای قسەیەکی لەگەڵ ئەکەم مامە گیان ئەگەر هەستیتە سەر پێ سوپاست دەکەم بۆیە بتوانین لەگەڵ دکتۆرەشا قسە بکەین تەندروستی چۆنە؟ زۆر باش باشی پزیشکە بەڕێزەمان لەگەڵایە هاتووە لە ناو هاوڵاتیانە حەزەکە لە نزیکەوانە لە بارودۆخی تەندروستیان بپرسێتەوە تەوەری بەرنمەکەشمانەوەی ڕێکاریە جوانکاری ددانە اینجا گەر خۆت هەر شتێکت هەیە حەزەکەم پرسیار لە دکتۆرە بکەیت زۆر باشە وەڵا شتێکی زۆر چاکە بەرنامەکی زۆر خۆشە پێ خۆشحاڵم ئەمە خۆشحاڵتر سپاس وەڵام بخۆم درانم زۆر دێشی باوەکە عەبی درانی ئێزا ئازار شێن وەردەگرم دەخۆم ئەو درانم لای سەرەی کلۆر بووە بەلێ ئەرێ وەڵا دەویست دەویست دەری بینم نەکرا لەبەر ئیش و بە کاری شەوان ئازارت هەیە مامە بەخوای شەوان شەوان ئازارم هەبوو چوومە نارم حەبم کڕیە خواردیتەوە حەبت ئەرێ کڕیە وەڵا بە ساردی و گەرمی دەهێشا پێشتر ئەرێ وەڵا ژانی هەبوو ئەرێ وەڵا ئێستا تقریبا سێ چار ڕۆژە نایەشی چای شیرینم نەخواردیە هیچ هەر چای تارم خواردیە بەڵێ ئەوەی ئەمردم. کە ئەتوو بە پێی نیشانەکان کە باسی دەکەی ئەمە دوو شت هەیە نیشانەی نەخۆش جێ ڕادەگرین و لە کلینیکیش سەیری دەکەین و ئەشعەی دەگرین ئێ زۆر ئەو باشە. نیشانەی ئەتوو هەیتت ئا. چارەسەری ڕەگی دەماری دەوێت کە پێی دەڵێن دەمار بڕین ئا. ئەو کاتە کێشەکەت نامێنێ ئەست ئا. بەڵێ بەو شێوەیە کە کێشەکەت نامێنێ ئەوەی ئەتوو باسی لێ دەکەی ئا. پێویستی بە چارەسەری دەمار بڕینە. دکتۆرە حەبەکە کاتیە یانی ئەو ئازارە هەرێ بەردەوامە. تەماشا حەب خواردن شتێکی زۆر باش نییە تۆ کە سەردانی پزیشکەکە دەکەی چارەسەرەکەت بۆ دەکا حەبت بۆ دەنووسێت تا هەفتەیەک چونکە زۆر هاوڵاتیانمان بۆ نمونە حەبی ئیلتیهاب دەخۆن باشە ئەوە وا دەکە هەر بیخوا بیخوا دواتر ئەو حەبە ئیش نەکات لەسەر کەسەکە resistant واتە بەرگری پەیدا دەکا بەرامبەر ئەو حەبە دواتر بۆ هەر چارەسێ بۆ هەر نەخۆشیەکی تر بیخوا حەبەکە ئیش ناکا بەتایبەتی حەبی ئیلتیهابات پرۆفین ئەوە حەبی ئازارە بەڵام زۆربەی هاوڵاتی حەبی ئیلتیهابیشی لەگەڵ دەخۆن بەڵام پرۆفینیش زۆر زۆر بەردەوام بیخۆی بۆ هەر بۆ مەعیدە هەم بۆ ئەوە ناتوانیت بەردەوام بیخۆی وا باشترە چارەسەری بکەیت. حەبی پرۆفینمان کرد بەڵێ. بۆ نمونە تەمەن نەخۆشیەکانی دیکە ئەمە کاریگەری خراپ بەجێ بێگومان بەڵێ بەڵێ هەندێک مۆز بۆ نمونە هەندێک حەبمان هەیە بۆ نەخۆشی زەخت ئێمە ناتوانین بیدەین بەس بەڵام بەدیلی هەیە بەدیلی هەیە بەڵام کێشەکە ئەوەیە کە هاوڵاتی خۆی بچێت لە سەیدەلیەک ڕاستەخۆ دەرمانێک وەرگێ بەبێ ڕاوێژی پزیشک ئەوە زۆر گرنگە ینی من ئەم هەمیشە لە هەموو بەرنمێکی خۆمان قسەیەکەم تکایە بەبێ ڕێنمایی پزیشک مەچنە هیچ جێگەیەک دەرمان وەربگرن لەبەرئەوەی لەوانەیە ئەو دەرمانە تۆ بە زانیاری خەڵک وەرت گرتووە ئەمە بۆ ئازار شکێنە بەس کاریگەریەکی خراپی ئەبێ لەسەر شتێکی لەسەر مەعیدە لەسەر جگەر لەسەر کلیا. ڕاستە ئەگەر هەر پرسیارێکی ترت هەیە ئەوە پرسیارەکە ئەوە ئێش و ئازاری درانیە و ئازاری ددان بەخوا زۆر ناخۆشە ئارێ وەڵا زۆر ئەکید وایە. ناخۆشە ئیشەڵا ئەم تەندروست بەخۆم باش جغارەی زۆر دەخۆم چای مامە زۆر دەخۆم ددانت پابەندی بە ددان شوشتنت وەڵ نا وەڵا ئا، ئەخەر نا ئەوەیە وەڵا کەم کێشەکە هەر یانی دایم باسیشم کرد ئا خۆ پاراست خۆ ئا پاراستن خۆ باشترە لە پاراستن چارەسەر ئا کردن ئێ ئەمە ئێ قیچێکە شەو پێشەوەی ئەمە نا بخەوی دانەکانێ بەڵێ بشۆ ئیشی ئەها دوو سانیەیە بالضبط بەخوا وانیە بەیانیان و ئێواران هەر حسابی هیچ نییە نا شەو بەر ئەجا دەخەوی فلچە و مەعجونمان چەند زۆرە هیچ ئێ هەر ناشیکەی نا بەخوا ناش خۆی هەموو جار بە فێر چارەخوازەکانی خۆم نەکراینە لە دەڵێم هەوەلی لە مەکتەبێ. پێیان دەڵێم فڵچە و مەعجونت هەیە دەڵێ ئا دەڵێم هەیتت بەس بە دارت هەڵواسیوە. پێم وابێ شتێکمان لایە دکتۆرە هێناوێتی لەگەڵ خۆیان ئێمە پێشکەشی ئێوەیەکەین دکتۆرەی بەڕێز پێشکەشەکە حەزەکەم هاوکارانم ئەگەر بتوانن بمەنێ سوپاسیان ئەکەم دکتۆرە گیان هەر خۆت بیان نەیتێ بۆ هیوایی لەوە دوا دانەکانتان بە جوانتر بشۆن بۆی بە دوور بن باشە زۆر مەمنونین سوپاستان دەکەین. دکتۆرە گیان حەزم کرد ڕوونکردنەوەیەکی کەممان بیتێ لەسەر ئەوەی کە کاتێک کە هەوکردنی پوکەکانمانە بێ بەڕاستی خۆشە هەر لە خۆمانەوە بچین دەرمان وەربگرین ئەبێ؟ بێگومان نەخێر ئیسفادەشی لێ ناکەی لەبەرەوەی هەوکردنی پوک شتێکی local یە واتە ناوەکی پێویست دەکات کەوا پزیشک چارەسەری بکە بۆ نمونە بە چارەسەرێکی ئاسان بەسیترین شت غەسل و پۆلیشە بۆت دەکا جا ئەو چارەسەرت بۆ دەنووسی ئەو کاتە ئیسفادەی لێ دەکەیت نەک تۆ لە خۆتەوە لە سەیدەلیە حەب وەرگری چونکە ئەو حەبە وەکو دائیمەن من باس دەکەمەوە بۆ نمونە حەبی التهابات وەردەگرن دائیمەن وا دەکا کەوا زۆر کە بیخوات ئەو حەبە جارێکی تر ئیش نەکات لەسەری resistance واتە بەرگری دروستکا بەرامبەری بێگومان هەموو هەموو شتێک بە ڕاوێژی پزیشک. ئەوە زۆر زۆر گرنگە کە هاوڵاتیان بەشی ئەوە هۆشیاریان هەبێت کە ڕێنمایی پزیشک وەکو خۆی بەکار بهێنن سوود لە ڕێنماییەکان ببینن با لە خۆمانەوە نەچین هیچ جۆرە دەرمانێک بکڕین چونکە دڵنیابن لەوەی کە ئەوە لەوانەیە بۆ ماوەی چەند کاتژمێرێک بێت کە تۆ ئازارەکەت نەمێنێ یان هەست بکەی هەوکردنەکەت نامێنێ بەڵام دوایی دڵنیابە دووبارە ئەبێتەوە بە خراپتریش. بێگومان. دکتۆری گیان هاوڵاتیە بینم با بچینە لایان و بزانم ئەگەر پێیان خۆش بێت لەگەڵمانا بن مامە گیان سڵاو لێبێ زۆر سپاس دەکەم کە ئاسایی بەڕێزی دانیشتنەوە جوان لە قسە کرد لەبەرەوە نانا زۆر ئاساییە بەخێر بێ سەر چاو بەساقەوە بم دکتۆرم لەگەڵە سڵاو لێبێ کاک ئیدریس باشی زۆر سپاس مەمنون کاک ئیدریس چارەخوازی خۆمە بێگومان بەخۆم زەرعم بۆی کردووە جا ئەوڕۆ بینیمان لە قەڵای هەولێر حەزی کرد بە خۆشحاڵیەوە قسەمان بۆ ماشەڵا خەڵکێکی زۆری لێیە هەستم ناکرد ئەوەندە خەڵکی لێبێ ئەمڕۆ بەڵام خۆشحاڵ بووم بەش سوتفە لێرەوە هاتم باشە من حەزەکەم لەوە دەست پێ بکەم بڵێ دکتۆرە گیان کاتێک پێشەوەی دانەکانی بۆ چاک بکەی جا حەزەکەم زانم کێشەی دانەکەی چی بوو و بۆچیش هات بۆ لات بەڵێ ئایا هەوکردن بوو خراپی پوکەکانی بوو یان بەڕاستی خراپی بەس دانەکانی بوو یان چۆن بوو؟ بەڵێ کاک ئیدریس ئەو کاتەی هاتە لام هیچ دانێکی نەمابوو وەکو خۆی باسی دەکرد زۆربەی دانەکانی نەمابوون دەیگوت ئازارم نییە بەڵام ددانەکانم یەک یەک ڕۆیشتبوون ئێمە بۆ ئەوەی دەگەڕێنینەوە کەوا ددانەکانی هەوکردنێکی پوکی هەبێت هەوکردنێکی بەهێزی هەبێت و ئێسکەکەش لەگەڵ ئەودا خورابێت چونکە زۆر جار چارەخوازمان هەیە ددانەکانی کلۆر نییە سەبەبەکەی کێشە لە پوکە جا بە هۆکاری شەکرە بێت وابزانم کاک ئیدریس هەر شەکرەشی هەبوو جاران. ئا ئاخۆ تەقریبەن دوو ساڵە شەکرەم هەیە. بەلێ بەلێ جا هەوکردنی پوک بێ یاخود نەخۆشی شەکرە وا دەکا کەوا ئێسکەکە دابخورێت و ددانەکانی بلەقێ بێگومان چارەخواز خۆشی یانی کە زۆر ئاگاداری ددانەکانی نەبێت ئەوەش ڕوودەدا بۆ نمونە لە شۆردنە سەردانی کردنی پزیشکە ئەوانە هەمووی وا دەکەن ددانەکان لەدەست بدەین. باشە دکتۆرە گیان من کاتێک بە بەڕێزتم بینی ئەمڕۆ کۆمەڵێک عەلاگەم بینی یان زەرفم بینی بەدەستەوە وازام هەدیەی تایە جا حەزەکەم ئەو هەدیە هەر کەسێک بێتە بەرنامەکەوە حەزەکەم خۆت پێشکەشیان بکەین جا هاوکارانم ئەگەر لایانە بمانەنێ سپاسیانەکەم دەست خۆش بێ دەست خۆش بێ بەخێر بە سەر چاوەکەم سپاستان دەکەم ئێوەش تەندروست باش بن ئینشەڵڵا شازی بەرنامەکەم چۆنە بەلاتەوە ئێمە وەکو کەناڵی زووم بۆ یەکەمین جارە پزیشک دەیەنینە لای هاوڵاتی. دەستان خۆش بێ بەرنامەیەکی زۆر جوان و ڕێک و پێکە دێنە ناو خەڵکەوە شتێکی زۆر جوانە بەخێر بێ سەر چاو سەر ڕوحەکەم خوا حافزتان بێ سەر چاو. دکتۆرە گیان وابزانم هاوڵاتیان زۆر زۆرن لەگەڵمان ماشەڵا لە پشتەوە ئەبینم خەڵکێکی ئێجگار زۆرە سێرمانەکەم ستایلی بەرنمەکەیان پێ نوێیە بەڕاستی لەبەر ئێمەش هەر ئامانجەکەمانەوەیە کە هۆشیاری تەندروستی بڵاو بکەینەوە بزانین چۆن بتوانین ژیانی خۆمان بە تەندروستی بهێڵینەوە جا حەزەکەم هەر خۆشت یەک ڕێنمایی تەندروستی ددانەکان بە هاوڵاتیان بگەێنی بە بینەرە بەڕێزەکانمانی بگەێنی. بەڵێ زۆر زۆر گرنگە پارێزگاریکردن لە ددانەکانمان لەبەرئەوەی ئەو خزمەتمان دەکا ئێمەش زۆر گرنگە لە بەرامبەردا خزمەتیان بکەین چۆن بۆ نمونە شوشتنی ڕۆتینی ڕۆژانە بەیانیان و ئێواران و بەکارهێنانی پەتی ددان کە زۆربەی خەڵک بگرە ئەوانەی کەوا زۆر واعینە و هۆشیاریشن پشتگوێی دەخەن پێمان لە نییە ئەو کاتێک پەتی بەڵێ ددانە. پەتی ددان وە دەکات 30% ڕووی ددانەکان خاوێن بکاتەوە کە بە شوشتنی فڵچە خاوێن نابتەوە باشە ئەمە زۆر گرنگە زۆر گرنگە پەت بەڵێ. چونکە زۆر جار کەسەکە دەبینیم دەڵێ دکتۆرە زۆر ددانم شوشتیە زۆر خاوێن ڕایدەگرم بەڵام کلۆرەکە دەبینی لە کەلێنی ددانەکان لە تەنیشتەوەکان هەیە ئەوەش خراپترین جۆری کلۆریە لەبەرئەوەی ڕاستەوخۆ ئەکتیڤە و دەچێتە سەر دەمار ڕاستە. نەخۆشەکەش خۆی هەستی پێ ناکات تاوەکو ددانەکە زۆر زۆر تێک نەچێت و نەشکێت بۆیە زۆر زۆر گرنگە هەم شوشتنی ڕۆژانە هەم پەتی ددان و بێگومانی شەش مانگ جارەک سەردانی کردنی پزیشکی ددان بۆ ئەوەی هەم غەسلت بۆ بکا و ئەو کلۆرانەی کە هەتە بۆت پڕکاتەوە بۆی خراپتر نەبێت. زۆر باشە هەر هاوڵاتیانم لەگەڵە دکتۆر ردایە چینەوە سەر باس و خواستەکانی خۆمان سڵاو لێبێ مامە گیان چۆنی؟ سوپاس دەکەم بەڕێزی سوپاس. تەندروستی چۆنە؟ وەڵا الحمدللە باشم شوکران بۆ. تەبان دکتۆرە ئەوانەی کە بینیانین هاتن زۆربەی زۆریان حەزەکەن لە بەرنامەکە بەشدار بن ئێمەش بە بەڵێ پێی بێگومان توانا ان شاء اللە. حەزەکەین زۆربەی زۆربەی ئەوانەی کە لێرەن و حەزەکەن لەگەڵمانا بن مامە گیان. بەلێ. دکتۆرە دیمەنم لەگەڵایە پزیشکی پزیشکە لە بواری ڕێکاری و چاندنی و جوانکاری ددان جا حەزەکەم خۆت هەر پرسیارێکت لێی هەیە ڕاستەوخۆ لە خۆی بکەی و لە هەمان کاتیش ئەمە بۆ یەکەمین جارە ئێمە وەکو کەناڵی زووم پزیشکە بەڕێزەکان دەهێنینە لای هاوڵاتیان ئیدی ئایا لە سلێمانی بێ یان لە هەر شار و شارۆچکەیەکە بۆ ئەمڕۆش هاتوینەتە هەولێری پایتەخت حەزەکەین هاوڵاتیان بەشدار بن لەگەڵمانا جا خۆت هەر پرسیارێکت هەیە لەسەر دەم و ددانەکان بفەرموو. سەرەتا بەخێر بێن سەرچاوم بەخوای ئەمن دانەکانی سەرێم نەمایە. نەماوە؟ ناوەڵا. دکتۆرە گۆ لێوە نیە؟ بەلێ بەلێ. بەس دکتۆرە لەبەر درن ژانی زۆرە یانی ئیتیاب دەکە یاخود بە ئازارە لێنانەوەی بە چەند مانگێک یاڵە تەواو دەبی. بەڵێ. من بەقەد لەبەر خاتری ئەوەی ناوێرم لێنێمەوە بەڵێ بەڕاستی. جەنابت هیچ نەخۆشیەکت هەیە نەخۆشی درێژخایەن؟ درێژخایەن بەس زەختم هەیە گەنا زەختت هەیە کێشەی دیکەم نیە. کۆنتڕۆڵە حەب وەردەگریت لە ئا بۆی؟ الحمدللە. زۆر باشە ئێستا ئەگەر گوێت لێ بووبێ گوێبیستی بووبی زەرعی بەلێ. خێرا هەیە زەرعی فەوری هەیە بەلێ. کە بە ڕۆژێک هەموو چاندنەکەت بۆ دادەندرێت باشە بەلێ. بەڵام بێگومان سەرەتا پێویست دەکا کەوا سەردانی بۆ نمونە عیادە بکەی و تیشکێک بگرێت تیشکی ملەوەن بەلێ. بۆی لە ڕووی درێژی و پانی و ئێمە خۆمان قیاساتمان هەیە سەیری ئێسکەکەت بکەین کە ئایا زەرعت بۆ دەبێت یان نا یاخود زەرعی خێرات بۆ دەبێت یان نا بەلێ. ئەو کاتە بێگومان زۆربەی کەس بۆی دەبێت ان شاء اللە بۆ تۆش دەبێت دەتوانی چاندنەکە بکەیت و بەبێ کێشە ئازاری زۆر زۆر کەمترە لەو چاندنەی کە پێشتر دەکرا کە بەلێ. شێوازی هێواش بوو باشە بەلێ. ئاوسانی کەمترە کاتیشی کەمترە بە ماوەی هەفتەیەک دەتوانی هەموو ددانەکانی خۆت دابنێیەوە بەبێ کێشە. باقەدە من وەختەکەی وام نییە یعنی یانی درێژخایەن بیتن بەڵێ. ئەگەر بە فەوری هەبیتن بەڵێ باقە فەوری هەیە دام بێگومان بەڵام ڕێنمایی فەوریش خۆی جودایە بەڵام بەلێ. بێگومان ئەگەر ئێسکەکەت باش بێت ئەو پشکنینی تایبەتی دەبێ و بۆ زۆربەی حاڵەتەکان دەبێ ان شاء اللە بۆ تۆش دەبێت. ان شاء اللە یانی دەتوانم ان شاء اللە سەردانتان بکەم بێم؟ بەڵێ بێگومان بە خۆشحاڵیەوە. زۆر باشە ان سپاس شاء اللە. دەکەین دکتۆرە باسی چاندنی خێرات کرد بەڵێ. ئەم چاندنی خێرایە چۆنە ئایا تەنها برغۆکانە دائەنرێ یان هەمووی و تەواو بەڵێ چۆن؟ چاندنی خێرا خۆی بیدایەت کە چارەخواز لێ وەکو باسم کرد ئێمە بە پێی پشکنین قەرار دەدەین کە بۆی دەبێت یان نا ئەوە پزیشک خۆی قەرار دەدات کە بۆمان دانا لە ماوەی ڕۆژێک دایدەنێن دواتر سکانی دەکەین باشە یان واتە ئەو تەبعەی پێشان هەبوو کە لەناو دەو دادەندرا بەڵێ. ئێستا سکانە لە کلینیکەکان کە هەیە و ئاسانترە باشە کە دەچێتە ئەو دەچێتە موختەبەر بۆ ماوەی سێ ڕۆژ تاوەکو هەفتەیەک کیفەکەی سەری تەواو دەبێت و بۆی دادەندرێت و واتە بە هەمووی دوو جەلسەیەکی دەبێت و تەواو دەبێت. ئەمە کارێکی باشە. پوک هەڵدڕینی نییە. نەوابی سەرکەوتوە دەستیان خۆشبی بەلێ. بەڕاستی شەی زوانەگە بیکەن. ڕۆژانە چەند جار ددانەکانت دەشۆیت؟ بەخوای بێ کەمتەر خەمم لان دێ. ئەمەش هۆکارێکە وا بێگومان باس. بێگومان دانەکان وێ لە دەست داوە کەمتەر خەمم بە لە شوشتنی. بۆچی؟ من حەزەکەم ئەمە لە زاری خۆیانەوە ببیستم. بەخوای لە هیمالی خۆمانە بە کوردەکەی. یانی بۆ نمونە ئێمە ئەم هەموو ڕۆژە ئەم هەموو خواردنە ئەخۆین چ بە شیرینی و بە ترشی و بە هەموویەوە یانی پێش خەوتن ناتوانین دوو دەقە لە کاتی خۆمان بگرین؟ بە قورعان کاتمان بۆ هەموو شتێک هەیە بەس تەنها بۆ دانشتنەکە نییە. هەست ئەوەیە ناکەی ئەوە ئەمە کارەکەی منە. ئەمە ناهۆشیاریەکە لە ناو هاوڵاتیان و کەمتەرخەمی بێگومان. میدیاش و لە هەمان کاتە کەمتەرخەمی بەڕاستی من ئەیڵێم بێگومان. پزیشکەکانە کە پێویستە هۆشیاری زۆر بێگومان. بڵاو کەنەوە. بێگومان. وایە؟ لێرین خانم من هەموو وابێ جار دەڵێم ددان وەکو گەوهەرێک سەیر کەن وەکو ئەڵماسێک هیچ شتێک نابێتەوە ددانی خۆت هەرچەندە ئێستا ئەو زەرع و شتە هەیە الحمدللە زۆر ڕاستە. پێشکەوتووە بەڵام دائیمەن ددانی خۆت. پارێزگاری لێ بکەی زۆر باشترە لە هەر چاندنێک کە بیکەی بۆ نمونە باشە بۆیە زۆر زۆر گرنگە کە چارەخوازان خۆی ئەو ئەو هۆشیاریان هەبێت کەوا ئاگاداری ددانەکانی خۆیان بن بەو شێوانەی کە باسمان کرد خۆشیان زۆربەی خەڵک یانی دەزانێ کە شوشتن چۆنە هەم بەیانیان هەم ئێواران و وا باشتریشە کەوا وەکو باسم کرد پەتی ددان بەکاربێنن چونکە زۆر جار هەیە هەرچەندە خاوێن ڕایدەگرێ بەڵام نازانێ بیشوات هەم شێوازی شوشتنەکە هەمیش بەکارنەهێنانی پەت و ئەو کێشانەی کەوا هەیانە زوو نایەنە لای پزیشک وا دەکات ددانەکانی بوەرن ئەو کات هات تەنها چارەسەر چاندنەوەی ددانە و الحمدللە زۆریش سەرکەوتووە. باشە ئەتوانم شتێکی کەو پێ بڵێم لە جای ئەم بەرنامەیە بڕۆیتەوە بۆ ماڵەوە جوان ددانەکانت بشۆی پێم وایە دکتۆرە هەدیەشی پێیە ئێستا هەدیەکەش وەرە گرین و باسی ناو ئەو شتەی ناو عەلاگەیە یان ئەو زەرفەی کە پێیەتی یان ئەو هەدیەی کە پێیەتی باسیشی ئەکەین دکتۆرە حەزەکەم ئەو بەڵێنەی لێ وەرگرم لەمڕۆ بەدواوە بچی دانەکانت بە ڕێکوپێکی بشۆی. تەبعەن ئەرێ وەڵا لەمڕۆ بەدواوە دەبی بیشۆم بەردەوام شەوانە و بەیانیش دەی بیشۆم. دەست چاو خۆش بێ ئیشەڵا خۆت تەندروست باش بی ئێمە بۆ خاتری ئێوەیە لێرەین بۆ ئەوەی تەندروستی هاوڵاتیان باش بێ و هۆشیاری بڵاو بکەینەوە سپاس دەکەم دکتۆرە پێم وابێ هەدیەشمان پێیە دەستان خۆش بێ ئینجا بیکەمەوە یان خۆت بیکەی خۆ بیکەرەوە. فەرموو. هەدیەکە پێکهاتووە لە فڵچە و مەعجون تایبەت بەوانەی کەوا پوکیان کێشەی هەیە وەکو جەنابیشت باست کرد لە خوارەوەش وا دیارە کەوا کێشەت هەیە ددانی خوارەوەی ماوە بەڕێزیان بەڵێ بێگومان ئیسفادەی لێ دەکەی ئێمە هەر چارەخوازێک کە هەڵدەبژێرین بێگومان تۆش ئەگەر بێی بۆ نمونە چاندنەوەت حەز لێ بێ و بۆت دەتوانم سەردانتان بکەم؟ بەڵێ بێگومان ڕێنماییت دەکەین کە ددانت بشۆی ئەگەر نا ئەگەر هەر وەکو پێشتر کەمتەرخەم بی بێگومان زەرعیش دەتوان بڵێم بۆت ناکەین لەبەرئەوەی دەبی خاوێن ڕای نا ان شاء اللە وعدتان دەمێ خاوێن ڕای بی ڕاوگرم بەڕێز ان شاء اللە تەندروست باش بی مامە گیان دەستی دکتۆرەش خۆش بێ و سوپاسی ئەکەم دەستان خۆش دکتۆرە گیان زۆر سوپاس ماندووم کردی. دکتۆرە گیان خەڵکێکی زۆر زۆرمان بینی جا هینێکیش هەیە هەندێک جار تێکەڵبوونێکیش هەیە لە بابەتەکانە بەڵام من ئەچمە سەر ئەم پرسیارەیان هەمومان حەزەکەین دانەکانمان سپی بێ جا لەسەر ئەمە چیت هەیە بۆ منیش و بۆ ئەوانەی ئەمان بینن و بۆ ئەو خەڵکەش کە ئێستا چینە لایەن وردە وردە. بەڵێ سەرەتا بۆ باسکردنی سپیکردنەوەی ددان وا پێویست دەکات کەوا سپیکردن ڕەنگی ددان پۆڵێن بکەینە سەر دوو جۆر ڕەنگی دەرەکی و ڕەنگی ناوەکی ڕەنگی دەرەکی ئەو سبغەیە کە لە ددان هەیە باشە تەنها بە پۆڵیشێک دەڕوا بە غەسل و پۆڵیشێک دەڕوا بەڵام ڕەنگی ناوەکی ڕەنگێک کە کەسەکە چوویتە ناو ددانی زەرد بووە بە پۆڵیش ناڕوات وا پێویست دەکات کەوا لەیزەری بۆ بکات تاوەکو بڕوات بەڵام لە هەندێک حاڵەتدا لەیزەرەکەش هەندێک ڕەنگ هەیە لای نابات وا پێویست دەکات Hollywood smile بکات جا سپی کردنەوە چەند جۆری هەیە یەکێکمان باس کرد کە بە پۆڵیشە یەکێکی تر بە لەیزەرە لە کلینیک ئەنجام دەدرێ بۆ ماوەی بۆ نمونە 45 دقە زۆربەی کات سێ جەلسەیە لە ڕۆژێکدا ئەنجام دەدرێ مادەیەکە لەسەر ددانت دادەندرێ سپیکەرەوەیە و لێزەر تیشکی لێزەری لێ دەدرێت و سپی دەکاتەوە جۆرێکی تر هەیە پزیشک دەتوانێت قاڵبێکی بۆ دروستکە home bleaching ی پێ دەڵێن لە ماڵەوە کەسەکە بەکاری بێنێت ئەو جۆرەشیان هەیە مادەیەکی دەداتێ لەگەڵ قاڵبێک بە قیاسی دەوی خۆی کەسەکە لە ماڵەوە بەپێی ڕێنمایی پزیشک بۆ نمونە هەیە هەفتانە هەیە هەفتەی دووجار بەکاردەهێندرێ و ئەنجامێکی زۆر باشی هەیە. زۆر باشە با لەسەرەوەش قسە بکەم ئەو دەرمانانەی کە ئەڵێن ئەمە بۆ سپی کردنەوەیە و من نامەوێت ناوی هیچ هینێک بێنم بەڵام بۆ سپی کردنەوەیە و زۆر باشە و ئەمە ڕاستە؟ بێگومان ئەگەر ڕاستیش بێ زیانێکی زۆر زۆری هەیە بۆ ددان بۆ نمونە ئێستا ئێمە هەر لە قەڵاوە کە تێپەڕ دەبین ئەگەر ببینی هەندە قوتی دانرایە سپیکردنەوەی دان بە یەک هەزارە مادەیەکە یعنی وەکو ئەسیدا ددان مینای ددان دادەخورێنی لەوانەیە بۆ ماوەیەکی کاتی سپی بکا بەڵام دواتر یانی زۆر زۆر کێشەی بۆ دروست دەکا من خۆم چارەخواز هاتووتە لام ئەو مەوادەی بەکارهێناوە یاخود ئەوەی لە پەیجەکان ڕیکلامی بۆ دەکەن مادەیە دادەندرێ و ئەو کاتە سپی دەکا بەڵام دواتر ڕاستەوخۆ ددانەکانی چارەخواز هاتی قاوەیی بووە ددانەکەی لەبەرەوەی ئەو ڕووپۆشەی زیانی پێگەیشتووە زبر بووە ڕووپۆشی مینای ددانی وای کردووە کە ڕەنگێکی زۆر زۆر بەسەر ددانەکەیەوە لە دواتر بنووسێت یانی دائیمەن زیانی هەیە. با بچینە لای هەر هاوڵاتیان و لێرەش مامەیەکە بینم و با بچمە لای بزانم پێمان ئەڵێ چی. مامە گیان سڵاو لێ زۆر بەخێر بێن. تەندروستی چۆنە؟ بەخێر بێن. الحمدللە زۆر باشین. هیوادارم باش بی. زۆر سوپاس. پزیشکمان لەگەڵایە کە بۆ یەکەمین جارە لە میدیایەکی کوردیەوە. با من حەزەکەی پێش ئەوەی قسە بکەم بێمە ئێرەوە. باشە. بۆ یەکەمین جارە پزیشکێکی بەڕێز ماندووەکەین لەگەڵ خۆمانە. کە سەردانی لای هاوڵاتیان ئەکا و لە نزیکەوە لە بارودۆخی تەندروستیان ئەپرسێتەوە بۆ ئەم جارەش باسی کێشەکانی ددان ئەکەین چاندنە سپیکردنەوەیە جا حەزەکەم خۆت ئەگەر هەر پرسیارێکت هەبێت لە پزیشکە بەڕێزەکەمان دکتۆرە دیمەنە فەرموو لێی بکە و سپاست دەکەم مەساقە. بەخێر بێن سەرچاو وەڵا من وەکو کێشەی دان کێشەی دانم هەیە ئەوی ڕاستی بی دانەکەم کونە کە مادەم کونیش بی لە خواردن زۆر زۆر کێشەم زۆرە کێشەکەش ئەوەیە بەو لایەک کە کونە ناتانم خواردن بخۆم پێشی نەخۆی دانەکان هەموو تێک دەچی باشە ئەوجا هیوادارم یانی ئەگەر بێ و دکتۆرە گیان شتێکمان ئێمە لۆ بکا. حەزەکەم هەر قسە نەبێ یەک پشکنینی سەرەتایی بۆ بکەی سپاس دەکەم هاوکارانم ئەگەر یارمەتیمان بن دەستکێشەکەمان بەنێ زۆر سپاس حەزەکەین یەک پشکنینی سەرەتاییت بۆ بکەین بزانین هەر بزابت ددانەکانت کونە ئەو هاوکارەکەشیمان بۆ ڕوونکاتەوە دکتۆرەکەمان یان پزیشکە بەڕێزە ئەو کاتە پێتەڵێت ئەتوانیت فەرموو مامە گیان ئەگەر دابنیشیت مامە گیان ئەو دانە ئازاری هەیە بە ساردی گەرمی یان بە شیرنی؟ وەڵاهی وەکو زۆر جاران کە شتی سارد بخۆی هەندێک هەموو دانەکانم نەک هەر ئەو هەموو دانەکانم هەست دەکەم یانی وەکو برێ ئەو ملاحەزەیەم کرد لە ددانی بەڕێزت ددانەکانت مینای بە تایبەتی ددانی خوارەوە سەرەوە هەر هەمووی داخراوە مینای جاوە هۆکاری خۆی هەیە دێرین خان بۆ نمونە هەیە ددانە زیڕەی هەیە شەوان ددانی لێک دەخشێنێت ئەوە وا پێویست دەکات کە قاڵبێکی بۆ دروست کەین باشە. یاخود ئەگەر ئەوەی نەبێت بۆ نمونە ددان لەسەر یەکە خۆی ددانی سەرەوە دەبی لە پێش خوارەوە بێت باشە بەڵام هی ئەو هەستمەوە. ئەگەر لەسەرەوە بێت باشە لەسەر یەکتری بێت مینای دادەخورێت لەو حاڵەتانەدا کە دەگاتە حاڵەتەکی وای کە مینایەکە زۆربەی داخوراوە وا پێویست دەکات cover ی بۆ بکرێت cover ێکی بۆ بکرێت بۆ ددانەکانی بۆ ئەوەی ئەو مینایە تەعویز بکاتەوە کە لێی ڕۆییوە و ئەگەریش دانەزی ڕەشی هەبوو لەسەر cover ەکەشەوە night guard ی پێ دەڵێن قاڵبێکی سیلیکۆنی ڕوونە دەتوانێت شەوان بەکاری بهێنێت بۆی لەو کێشەیە بە دوور بێت بەدەر لەوە دوو ددانی کلۆری هەیە پێویست دەکات کەوا پڕی بکاتەوە. ڕاستە. وەڵا من کێشەی من هەر ئەوەیە بەڵێ. دەنا وەکو ئێش نایەشی. ئەی باشە بۆچی یانی سەردانی پزیشکت نەکردووە بەدوای ددانەکانتا بچی بەوەڵا بزانی لە بۆ بەرێ وەڵا چوویمە دانیشم شوشتیە بەڵام جارێکیشی پڕ کردەوە بەس پێشی گۆتم گۆتی مەوادەکە زۆر زۆر خراپە مشینە تا دەچیەوە ماڵێ ئەو مەوادە دەربستەوە لە دان وەڵا هەر واش بوو ها هەر ئەوهاش بوو دەی ئیشەڵا ئەرێ وەڵا. گرنگە تۆ تەندروستی خۆتت خۆش بێ و سەردانی عیادەکان بکەی بۆ ئەوەی چارە چارەسەری خۆت بکەی بەڕاستی چونکە کلۆربوونی ددان هەمیشە هەروا کاتەوە ددانەکە کلۆر بێتەوانێ ئەگەر ئاگات لێ نەبێت بەڵێ بەڵێ باشە جا ئەمن هیوادارم ئەگەر بتوانن لۆمان چارەسەر بکەن ئەوە شتێکی زۆر وەڵای تر سپاس ئەگەر بیکا ئەگەر نەشیکا هەر سپاس دەکەین ممنون زۆر سپاس سپاسی کەناڵەکەتان دەکەم سپاسی هەر هەموو لایەکتان دەکەم زۆر بەخێر بێن سەرچاومان دکتۆرە گیان زۆر سپاس دەکەم ئێمە هەر بەردەوامە بین مامە گیان زۆر سپاس بەڕێزیت بژی ئەوە گەر لە شوێنێک ئێستا وابزانم سەلەی خۆڵی لێ بوو لێرە حەزەکەی هەر با بچین بەرەو ئێوەوە سەلەکە سەلەی خۆڵەوەتان لێوەیە دکتۆرە گیان ڕێنمایی چییە بۆ ئەم جۆرە کەسانەی کە سە بۆ نمونە دوو ددانی کلۆرە ددانەکانی خوراوە پاک نییە با هەر بڕۆین حەزەکەی خراپە یەعنی بۆچی بەم شێوەیە ئێمە ئیهمال بین؟ بەڵێ بێگومان ئێمە هەر لە قوتابخانەوە دەتوانم بڵێم پێویستە کە بەرنامەیەکی هۆشیاری لەسەر تەندروستی بە تایبەتی تەندروستی دەم و ددان کە بڕێک جار پشتگوێ خورا پشتگوێ خراوە یعنی ئەو بەو شێوەیە باس ناکرێت کە پێویستە چونکە ددانیش زۆر زۆر گرنگە لەبەرچی پسپۆری ددان جیا کراوەتەوە لە عام باشە لەبەرئەوەی ددان زۆر زۆر قوڵە بۆ نمونە بەشی ڕاستکردنەوەی هەیە بەشی پڕکردنەوەی هەیە بەشی چاندنی هەیە ئەوانە هەمووی ئیختساسن باشە وا پێویست دەکات کە زیاتر ڕوونتر زانیاری بدرێت هەر لە لە کەناڵەکانەوە بێگومان کەمتەرخەمی هەیە لەسەر ئەوەی کەوا هۆشیاری زۆر نادرێتە خەڵک هەم لە بەرنامەی قوتابخانەکان بۆ نمونە دەتوان دابندرێت. دکتۆرە گیان حەزەکەم باسی شتێکم بۆ بکەی هەم هۆشیاری بە بۆ هەموو لایەک و بۆ بینەرە بەڕێزەکانی ئێمەش بۆ نمونە کەسێک خوار تەمەن 18 ساڵە لەگەڵ کەسێکە کە تەمەنی 45 ساڵ بەرەو سەرەوەیە لەم حاڵەتەیە ددانەکانی بۆ نمونە کلۆرە خراپ بووە یان مناڵەکانمان شیرینێکی زۆر زۆرە خۆن. ڕێنمایی بەڕێزتان چیە یان دەبێت چی بکەین بۆ ئەم حاڵەتە چۆن دایک و باوکەکان هۆشیار کەینەوە بەرامبەر بەوەی کە مناڵەکەی بۆ نمونە کلۆرێکی زۆری هەیە یان چاند پێویستی بە Hollywood smile ە یان چاندنە نازانم ئەم شتە باوە لە ناو هاوڵاتیان. بەڵێ ئێمە ئەو دوو تەمەنە جیاوازە خوار 18 ساڵ لەگەڵ بۆ نمونە سەرووی 18 ساڵ لە هەندێک حاڵەتدا ئێمە زۆربەی حاڵەتەکان سەیری تەمەن ناکەین بۆ نمونە پڕکردنەوەی ددانە چارەسەری ڕەگی دەمارە ڕاستکردنەوەی ددانە لەوانە هیچی تەمەن حساب ناکرێت بەڵام لە تەمەنی لە Hollywood smile باشە ئێمە بۆ تەمەنی بچوک نایکەین بۆ نمونە کەسێک بێ 13 ساڵ بێ هێشتان گەشەی شەویلگەی تەواو نەبووە تاوەکو ئێمە بتوانین cover ی بۆ دابنێین لە هەندێک حاڵەتدا کەسەکە کیفیشی پێویستە بەڵام ئێمە کیفێکی steel بۆ دروست دەکەین کەوا قابلی گۆڕان بێت دواتر بتوانین دووبارە بیگۆڕینەوە ناتوانین Hollywood smile ی بۆ بکەین لەو تەمەنانەدا بەڵام چارەسەرەکانی تر هەمووی دەتوانین بیکەین. خەڵک داوایەکە؟ بێگومان هەبووە. بۆ نمونە پانزە ساڵ ببورە پانزە ساڵێک شانزە ساڵێک ئەمە داوا هەبووە؟ زۆر نییە بەڵام هەبووە هەبووە بەڵام ئێمە چارەسەری ترمان بۆ کردووە بۆ نمونە سپیکردنەوەی ددانی پێویست بۆ بە شێوەی polish یاخود پڕکردنەوەی ددان و ئەو چارەسەریانە هەمووی ئەنجام دەدرێت تەنها ئەوەیە کە هەندێک شت هەیە ڕێگری دەکات لە گەشەی شێویلگە یاخود شێویلگەکە دەگۆڕێ باشە ناتوانین ئێمە بۆی بکەین ئەوەیە بۆ نمونە Hollywood smile ەکە ناتوانین بۆی بکەین لە هەندێک حاڵەتیشدا بۆ نمونە هەندێک کەس هەیە نەشتەرگەریان پێویستە نەشتەرگەری شەویلگە ئەوەش کەسەکە ڕادەوەستێت تاوەکو تەمەنی 18 ساڵی ئەو کاتە بۆی دەکرێت نەشتەرگەری گەورەی شەویلگە بەڵام ئێمە خۆشببختانە زۆربەی حاڵەتەکان کە ئەگەر زوو سەردانمان بکەم بۆ نمونە تەمەنی 12 ساڵی بۆ نمونە کەسێک شەویلگەی کێشەی هەیە بۆیە پێویستی بە نەشتەرگەریە ئەگەر لەو تەمەنە سەردان بکا ئێمە بە دانانی قاڵبی تایبەت گۆڕینی ڕێڕەوی گەشەی شەویلگە دەتوانین وای لێ بکەین کە لە داهاتوودا پێویستی بە نەشتەرگەری نەبێت. باشە دکتۆر گیان. یانی بۆ بۆیە زۆر گرنگە کە سەردان بکەن زوو. ئەوەی منداڵانیش کە باست کرد بەڵێ. لە کاتێکدا منداڵ کە ددانی کلۆر دەبێت ئەو خاڵە زۆر گرنگە لە تەمەنی شەش ساڵی ددانێک لە پشتەوە دێ خرێنە دێ زۆربەی دایک و باوکان نازانن ئەو ددانە هەمیشەییە وا دەزانن شیریە ئیهمالی دەکەن و ددانەکە دەکەوێ و لەدەست دەچێت زۆر جار هەیە بە چارەسەری ڕەگی دەماریش چارەسەر نابێت یاخود ئەگەریش چارەسەر بوو ددانەکە بە شێوەیەکی وا لە دەست چووە تۆ گەر لە تەمەنی حەوت ساڵی و هەشت ساڵی بۆی دەمار بڕ بکەی ئەو ددانە چەند خۆی دەگرێت. ڕاستە دکتۆرە گیان سوپاست دەکەم بۆ ڕوونکردنەوەی. سڵاوتان لێبێت و چۆنن بێ بە ناوەڕاستانەوە دە با من بێمە ئا ئێرەوە بێ زەحمەت بۆی ئاگام لە هەردووکتان بێ سڵاو لێبێ خاتون گیان سەرچاو اهلا وسهلا تەندروستی چۆنە باش الحمد لله باشیت تمام دکتۆرم لەگەڵایە جا پسپۆرەکەی لە بواری ڕاستکردنەوە و چاندنی ددان و Hollywood smile ە جا حەزەکەم خۆت هەر پرسیارێکت لێی هەبێ لێی بکەی بەڵام با بچمە لای مامەش و بەخێرانێکی ئەویش بکەم و ئێستا ئەگەڕێمەوە لام سڵاو لێبێ سڵاو سەرچاوم تەندروستی چۆنە باش الحمدلله یاخوا باش بی بۆ یەکەمین جارە بەلێ پزیشک دێتە لای هاوڵاتیان لە نزیکەوە لە بارودۆخی تەندروستیان ئەپرسێتەوە ئێمەش ئەمڕۆ ئامانجمان ئەوەیە هەروەک کەناڵی زوو ئامانجمان ئەوەیە کە هەم کێشەکە دەستنیشانکەین هەم چارەسەری کێشەکانیش لە زاری پزیشکەکانەوە خۆیان پێتان بڵێن جا من حەزەکەم بزانم کێشەی ئێوە ئەمڕۆ چییە لە بواری دەم و ددانە. خودێ ددان ددان زۆر باش نین هەموو ژی ما پڕ کردنەوە و چی کردنە دانینە سەرەوە بەس ئەویە من ئەو لسە لسە نەکی زۆر التهاب دەگرێ زۆر تێشێ هێجارنا لسێ من هیچ کات سەردانی دکتۆرت کردووە بۆی غەسلی بۆ بکەیت؟ خودێ بۆ لسە بزات نۆ بەس بۆ ددانمە چوومە ددان زۆرە چوومە. بەڵێ بێگومان پووک بەشێکی تایبەتە لە ناو دەو تۆ تەنها کە ددانەکانت پڕ دەکەیەوە پێویست دەکا پووکەکەش ئیهتیمامی پێ بدەیت ئەویش بە هەمان شێوە پێویستی بە خزمەتکردنە هەم خۆت لە ماڵەوە ڕۆژانە شوشتنت دوو جار هەبێت پەتی ددان بەکاربێنە و سەردانی پزیشکیش بکە شەش مانگ جارێک بۆی لەتەکەت بۆ بشوە غەسلت بۆ بکات چونکە شوشتن ددان نییە تەنها ددان بەڵکو بەڵکو ئەو کلسەیە کە لە دەوری لەتەکە پوکەکە کۆبۆتەوە بۆت دەشوا و کێشەت نامێنێت. خودێ شوشتن ئەز هەر دشۆ بەس ڕۆژێ جارەک کەم جار نەدکمە دجار بەس. بەڵام پەتی ددان بەکار نایەنی. پەتی ددان بەکارێنی پەتەکە؟ نۆ نۆ ناوە. ددانەکانت ئەوهای ئەمن دەیبینم خوارە خواری هەیە ئەوەش وا دەکا خواردن زیاتر خڕ ببتەوە لەسەر پوکەکە و لەسەر ددانەکەش بۆیە ئیهتیمامی زیاتری دەوێ دوو جار شوشتن بەکارهێنانی داوی ددان پەتی ددان و سەردانی کردنی دکتۆری شەش مانگ جارەک سەردان بکە غەسلت بۆ بکات ئەوە وە دەکا ئەو لەتەیەت کێشەی نەمێنێ. وەڵا ئەو ئەو پڕکردنا وانە ژی زۆر جار نەتێشێن بنوادا. بەڵێ هەندێک جار هەیە کلۆر کلۆرەکە قۆڵە گەیشتووەتە نزیک دەماری ددانەکە پزیشک کە بۆت پڕ دەکاتەوە باشە. لە هەندێک حاڵەتدا ژانت بۆ دروست دەکا پاشان هەر ژانت دەمێنێ بۆیە پێویستی بە پشکنینە لەوانەیە ئێمە شعەیەکی بگرین ببینین ددانەکە لە ناوەوە ئیلتیهابی کردبێت یاخود ساردی و گەرمی دەکا پشکنینی بۆ دەکەین وا پێویست دەکات چارەسەری ڕەگی ددانی بۆ بکرێ و کێشەکەت حەل دەبێت. دەست خۆش بێ پورێ گیان تۆ چۆنی باشی بەس ساغە؟ پرسیارەکەم ژی هەیە دکتۆرە فەرموو فەرموو. ئەو من هۆلی دسمایل چێ کریە بەڵێ. ئێ بەس زۆر زۆر لەسەر تێشی هەر فەترە و فەترە تێشی هەیە لەسەکەت دێشی ئا لەسەکە بەس هیچ تێشی سەردانی پزیشکی خۆت کردیتەوە لۆی غەسلت لە بۆ بکا؟ ئێ ئا بەڵێ بەس دوو هۆکاری هەیە لەوانەیە لەوانەیە هۆلی سمایلەکە بۆشایی هەبێت یاخود بۆشایی نەبووبێت لەتەکەی تۆ تەندروست نەبێت وردە وردە دابەزیبێت وای کردبێ بۆشایی دروست کا ژان دروست کا و بێگومان لەوانەیە تۆش شوشتنەکە هەموو ڕۆژ بەیانیان و ئێواران نەیشۆی و شەش مانگ جاریش پێویستە سەردانی دکتۆری خۆت بکەی وەکو بۆ مامەشم ڕوون کردەوە بۆی غەسلت بۆ بکات چونکە تەنها شوشتنی تۆ بەس نییە بە تایبەتی ئەوانەی هۆڵی سمایلیان هەیە یەک شتی زۆر گرنگترت پێ دەڵێم لە هەندێک حاڵەتدا کە هۆڵی سمایل دەکرێ بۆ نمونە ددانەکەت ددانێکت نییە لەو بەینە لەوانەیە بە شێوەی جسر بۆت دروست کرابێت ناتوانی پەتی ددان بەکاربێنی باشە لەو حاڵەتەدا جیهاز هەیە water flosser ی پێ دەڵێن جیهازی ئاوی باشە گەر بیستبێتت ئەگەر نا دەتوانی بە دەستی بخەی جیهازی داوی ئاوی پێ دەڵێن ئەو کاتە دەتوانی لە بەینی پوکەکەت بەکاری بهێنێت ئەگەر چیش بەینیان نەبێت ددانەکان ئەوە زۆر زۆر گرنگە کە بەکاری بهێنێت. تۆ خۆت سەردانی لای پزیشکەکەی خۆتت کردووە؟ ئاری بەلێ. ئەی پێت وتووە کە کێشەیەکی ئاوای بۆ ئەو دروست گوت کردووی؟ غسول بەڵێ. و بێگومان و ئەوەش کە عیلاج غەسلت دامن بۆ دەکا ئا عیلاج پزیشک ئێ خۆی بەس دیاری ئەتحسم دەکات. زۆر باش نابێ حەتتا لسە وەرم تێدا هەیە. بەڵێ بەلێ. هەر ئەوەیە کە سەردانی پزیشکی خۆت بکەی و ئەو جیهازەی کە پێم گوتی زۆر زۆر باشە و جێڵیش هەیە بە شێوەی جێڵ عیلاج بەلێ. هەیە لە بەینی لەفەکەت دەدەی و کێشەت نامێنێ ان شاء اللە ئەگەر کێشە لە هۆلی و سمایلەکەتدا نەبێت. بەلێ دەست خۆش بێ زۆر دکتۆرە. سپاس وابزانم ئەمڕۆ کە پزیشکەکەمان هات دیاریەکی لەگەڵ خۆی هێناوە حەزەکەین ئێمە ئەو دیاریەتان پێشکەش بکەین ئەگەر هاوکارانم ئەو دیاریەم بەنێ سپاسیان ئەکەم دکتۆرە خۆت بیانیتیە من نەشم زانی ئەو دیاریە تایبەتە بە لەثە خاص بەڵێ هەم فڵچە هەم ئەو هەویری ددانە تایبەتە بە لەثە دەست خۆش بەکاری بێ گەلەک سپاس دەست خۆش بێ معلوماتەوە بەڵێ ان شاء الله ئێستا دوای بەرنامە ئەوە دکتۆرە خۆی یان هاوکارانم شوێنەکەت ئەیەنێ و ئەتوانی لە هەر کاتێکی دیکەیان بێ سەردانی لای پزیشکەکان بکەیت باشە چاوەکەمی بەڕێزن زۆر زۆر سپاستانەکەم دەستان خۆش بێت خۆشەویستان ویستم ئەوەتان بەبیر بخەمەوە کە دەچینە بەشی دووهەمی بەرنامەکە پێشەوەی کۆتایی پێبێنیم دەچمە ئەوێ لەوێ لەگەڵ پزیشکە بەڕێزەکەمانە ئەو چارەکەخوازەی هەمانە لەوێ پشکنینی بۆ دەکرێت و دواتریش دەرئەنجامی تەواوی پشکنینەکان لە بەرنامەکە دەیخەینە ڕوو بۆ ئێوەی بەڕێز. دکتۆرە گیان با بڕۆین بەرەو عیادەکە. فەرموو. خۆشەویستان خۆتان بینیتان لە بەشی یەکەمی بەرنامەکە ئێمە بە ڕێکەوتن و لەگەڵ پزیشکە بەڕێزەکەمانە چوونە لای هاوڵاتیان و لە نزیکەوە هاوڵاتیانمان بینی بەڵام یەکێک لەو هاوڵاتیانە کە پێیان باش بوو بێتەوە ناو عیادەکەی دکتۆر و لێرە پشکنینی بۆ بکات ئێمە کۆمەڵە پشکنینمان پێشتر ئەنجامدا بەهۆی کەمی کاتی بەرنامەکەمانەوانێ هەر یەکسەر هێنامانەوە بۆ لای دکتۆرە خۆی ئەمەوێت هەر لە زاری خۆی دکتۆرە بزانم ئەم پشکنینانە چی بە ئێمە ئەڵێ و چارەخوازەکەشمان پێویستی بەچێ دکتۆرە گیان باشمان دومان کردی سپاس دەکەم بژی ئەگەر ئەمە بۆ منیش و بۆ هاوڵاتیان و بۆ ئەم کاکێش دووبارە کەیتەوە نەبزانین گرفتەکەی چیە و بەتەمای چی بۆ بکەین. بەڵێ بە نسبەت کێشەکەی کاک مزەفەر ئەوە بوو کە ددانەکانی سەرەوەی کاملەن نەمابوو کێشەی کەمی کاتی هەبوو کەوا حەزی لێ بوو شتێکی بۆ بکرێ بە شێوەیەکی خێرا بتوانین ددانەکانی بۆ دابنینەوە ئێمەش بێگومان بەبێ پشکنین هیچ قەرارێک ناتوانین بدەین. ئەشعەی ملەوەنمان پێگرتووە CBCT هەموو قیاسەکان کە لێرەش لە بەردەستمدایە هەمیش لێرە کۆپی کراوە هەموو قیاسەکان هەموو سایزی ئێسکەکان بە دیاریکراوی دیاریمان کردووە وای دەردەخا کەوا زەرعی خێرای بۆ دەبێت و بە شێوەیەکی سەرکەوتوانەش بڵێ کاک مزەفەر دوو ددانی تەنها ڕەگەکەی لە ناوەوە ماوە ئیلتیهابی کردووە ئەو دوو ددانەی بۆ دەکێشێن و هەم لە هەمان سەردان هەمان ئەوڕۆ دەست پێ دەکەین سەرجەم ددانەکانی بۆ زەرع دەکەین و دواتریش لە ماوەیەکی کورتدا سکانی دەکەین و دەچێتە مختبەر ئەو کات ددانەکانی بۆ دروست دەکا و لە ماوەیەکی کورتدا دەبێتە خاوەنی ددانی خۆی ان شاء الله. زۆر باشە مامە گیان چۆنی هنجا کەمێک ماندوومان کردی زۆر باشە ئێستا پشکنینت بۆ ئەکرێ حەزەکەم ئەگەر هەر پرسیارێکی خێرات هەبێ لە پزیشکەکەی بکەیت و ئینجا دەست پێەکەین دەستیان خۆشبی بەڕاستی ئیشی جوانیان کردە حەز دەکەم بە زووترین کات دانەکەم لە بۆ دادەنرێت. ئینشاڵڵا دکتۆر گیان دەست پێ بکەین. ئینشاڵڵا بەڵام کاک مزەفەر کێشەی نەخۆشی درێژخایەنی زەختی هەیە بەڵام پێم وایە کۆنتترۆڵە حەبوو عیلاجی خۆشی خواردووە ئێستا دەست دەکەین بەوەی کەوا پشکنینی زەختی بۆ بکەین زەختێکی بۆ بگرین. زۆر باش. دوای ئەوەی زەختەکەیمان بۆ گرا الحمدلله زەختەکەی تەواو کۆنتترۆڵە دەست پێ دەکەین بەوەی کەوا چاندنەکەی بۆ بکەین بەنجی خۆجێی دەکەین و انشاءاللە دەست پێ دەکەین. کەواتە فەرموو دکتۆرە گیان با دەست پێ بکەین. خۆشەویستان بەرەو کۆتایی بەرنامەکە دەچین بێگومان ئەوەی کە لێرە ئەیبینن ئێمە ئەم هاوڵاتیە بەڕێزەمان هێنا و لێرە بە وردی دکتۆرە کارەکانی بۆ تەواو کرد پێش ئەوەی کۆتایی بە بەرنمەکە بێنم دکتۆرە گیان هەرچیەکت ماوە حەزەکەم هەر لە زاری خۆتەوە بێ و دەرئەنجامی بەرنمەکەمان پێ بڵێیت و زۆر ماندوومان کردی. بەڵێ جان نا ئاساییە. کاک مزەفەر ددانەکانمان هەمووی بۆ چاندەوە سەرجەم ددانەکانی سەرەوەی و سکانیش کرا جا لە ماوەی سێ ڕۆژ تاوەکو هەفتەیەک ئینشاءاللە ددانەکانی بۆ دادەنێنەوە بەڵام کاک مزەفەر لەبەرەوەی کێشانی هەبوو دەبێ ماوەیەک تەنها موقتی بۆ دروستکەین دواتر بیکەینە ددانی سابت ئینشاءاللە ببێتەوە خاوەنی خەندەیەکی جوان و هەمیش کرداری جوینی بۆ بگەڕێتەوە بە دڵی خۆی خواردن بخوات. بێگومان چیت هەیە بۆ ئێمە و بۆ ئەوەی کە لەگەڵیشمان هاتی بە شێوازی ئەوەی کە شێوازەکەمان نوێ لەگەڵ ئێمە بەڕێکەوتی تو هاتیتە لە هاوڵاتیان. ئەوڕۆ ڕۆژێکی خۆش بوو بەڕاستی بۆ من نوێ بوو بەرنامەیەکی جوان بوو شێوازێکی نوێیە تا ئێستا نەچوومەتە بەرنامەی وا وابزانم هەر کەمیشە تا ئێستا نەمبیستووە دەستەکانتان خۆش بێ هیوادارم هەر بەردەوام بن لەسەر بەرنامەی وا و کاری وا جوان. سپاست دەکەم دکتۆرە گیان خۆشەویستان خۆتان نەزانن. ئەمەوێت دوا وشەی ئەم چارەکخوازەی کە لەگەڵمانا بوو ئەگەر بتوانێت شتێکمان پێ بڵێت مامە گیان حەزم کرد دوا وشەی خۆتمان پێ بڵێی. دەستەکانیان خۆشبی بەڕاستی شت جوانیان کرد زۆر سوپاسیان دەکەم. زۆر سپاس بۆ تۆش. خۆشەویستان بەرەو کۆتایی بەرنامە دەڕۆین سپاس بۆ پزیشکەکەمان بەڕاستی زۆر زۆر ماندوو بوو سپاس بۆ تەواوی هاوکارانم کە ئەوانیش زۆر ماندوو بوون لەگەڵمانا تا ئەڵقەیەکی تر و بەرنامەیەکی تر لەگەڵتانا شادم و لە هەر جێگەیەکی تر بێ هیوادارم هەمووتان تەندروست باش بن و لەژێر ڕێنمایی پزیشکەکاندا بمێننەوە هەر شاد و ئارام بن و خواتان لەگەڵ.